دەنگێکی سەیر و نامۆ، کۆمەڵێک ژمارە و پیتی ناڕوون، شەپۆلێک کە بەردەوام پەیام دەنێرێت و لێی حاڵی نابیت، ڕێک دەڵێی ساڵانی شەڕی ساردە، شەپۆلێکی سەرچاوە نەزانراو ترس و گومان و دڵەڕاوکێ بڵاو دەکاتەوە. لە ڕۆژی 28 شوباتەوە، واتە ڕێک لەو ڕۆژەی ئەمریکا و ئیسرائیل هێرشیان کردە سەر ئێران، شەپۆلێکی ڕادیۆ ناوە ناوە دەست بە پەخش دەکات. لەپڕ دەنگی پیاوێک دێت کە چەند ژمارە و پیتێکی هەڕەمەکی دەڵێت و پاش ماوەیەک بێدەنگی سێ جار لەسەر یەک دەڵێت، ئاگادار بن، ئاگادار بن، ئاگادار بن. تەوەجوه، تەوەجوه، تەوەجوه. ئەم شەپۆلە بۆتە جێی باس و خواسی ئەوانەی گرنگی بە دەنگە نەناسراو و پەیوەندیە بێسیمەکان دەدەن. بەڵام ئەوەی زیاتر سەرنجی ڕاکێشا ئەوەیە لە ڕۆژی چواری ئازارەوە شەپۆلێکی دیکە بۆ تەشویش دروستکردن دێتە سەر شەپۆلە کورتەکە و وا دەکات بیستنی ژمارە و پیتەکان زەحمەت بێت. ئەمەش ئەو گومانەی دروست کرد کە دوو وڵاتی گەورە لە یاریەکەدان، یەکێکیان شەپۆلەکە دەنێرێت و ئەوی تر ڕێی لێدەگرێت. گومانی بەهێز ئەوە بوو کە سەرچاوەی دەنگەکە ئێران بێت، بیەوێت شانە نوستووەکانی خۆی لە وڵاتانی دیکە بجوڵێنێت، لە بەرامبەریشدا ئەمریکا تەشویشی دروستکردووە بۆ ئەوەی پەیامەکە وەک خۆی نەگات. گریمانەی دووەم ئەوەیە کە سەرچاوەی پەخشەکە ئەمریکا بێت و بیەوێت سیخوڕ و کارمەندەکانی لەناو ئێران کارا بکات و ئەرکیان پێ بسپێرێت و لە بەرامبەردا ئەوە ئێرانە تەشویشی لەسەر دروست دەکات. سەرچاوەکە هەر کامیان بن، ئەوەی نامۆیە لەم سەردەمی تەکنەلۆژیایە کەرەستەیەک بەکاربهێنرێت کە مێژۆکەی بۆ نزیکەی 80 ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە. لە ساڵانی شەڕی سارد 1947 بۆ 1991 ئەمریکا و سۆڤێت ئەم تەکنیکەیان زۆر بەکاردەهێنا و پەیامیان بۆ سیخوڕەکان دەنارد. لەوە بەدواوە وا دەزانرا ئەم شێوازە کۆتایی هاتووە. نامۆیی پەیامی ئەم شەپۆلە ڕادیۆیانە ئەوەیە لەگەڵ ئەو هەموو پێشکەوتنەی بواری سیخوڕی، کردنەوەی کۆدەکانی زۆر زەحمەتە و ئاشکرا نابێت. بۆ ئاشکراکردنی ئەم لوغز و نهێنیە چەند دەزگایەکی میدیایی لە جیهاندا ئیمەیڵیان بۆ دەزگای هەواڵگری ئەمریکا ناردووە و پرسیاریان لێکردووە، بەڵام سی ئای ئەی وەڵامی کەسیانی نەداوەتەوە. ئەوەی زیاتر گومانەکەی قوڵتر کردووەتەوە ئەوەیە ڕۆژی نۆی ئازار حکوومەتی ئەمریکا پەیامێکی بۆ دەزگا هەواڵگرییەکانی خۆی ناردووە و پێیوتوون زانیویانە لە شوێنێکەوە پەخشی نهێنیی کۆدکراو ئاڕاستەی وڵاتانی جیهان دەکرێت. حکوومەتی ئەمریکا نە سەرچاوەی پەخشەکە و نە نهێنی ناو پەیامەکەی ئاشکرا نەکردووە. هەشت هەشت چوار پەنج.